سڵاو قوتابیانی بەڕێز، ئێستا دێنە سەر شیکاری ڕاهێنانەکانی بابەتی کاری داخوازی. ڕاهێنانی یەکەم دەڵێ لەم چاوگانەی خوارەوە کاری داخوازی دروست بکە و لە ڕستەدا بەکاریان بهێنە. هەڵکێشان دەبیتە هەڵبکێشە، بۆ نمونە سەتڵە ئاوەکە هەڵبکێشە، هەڵبکێشە کاری داخوازی دراوەتە پاڵ کەسی دووەمی تاک. یارمەتیدان، یارمەتی بدە، یارمەتی هاوڕێکەت بدە، ئەوە کارەکە بیتە دوو کەرت کاریشی داخوازیە. گوتن دەبیتە بڵێ، جێناوی لکاوی کەسی دووەمی تاک کە ئەرکی بکەرە بە دیار نەکەوتووە، بۆچی؟ چونکە ڕەگی کار کۆتای بە پیتی بزوێنی هاتیە. بۆ منە دەڵێ هۆنراوەیەکمان بۆ بڵێ، بڵێ کاری داخوازی لە چاوگی گوتنەوە هاتیە. دامەزراندن، دابمەزرێنە، ئەوە کارە داخوازیەکەیە، بۆ منە دەڵێ کوڕەکەم دابمەزرێنە. دامەزرێنە کاری داخوازیە دراوەتە پاڵ کەسی دووەمی تاک. ئاڤاکردن دەبیتە ئاڤا بکەن گرتمانە کاری داخوازی و دراوەتە پاڵ کەسی دووەمی کۆ. بۆ نمونە دبێژین دیهاتێت کوردستان ئاڤا بکەن، ئاڤا بکەن کاری داخوازیە دراوەتە پاڵ کەسی دووەمی کۆ. ڕاهێنانی دووەم، ڕستەشی دایتەمە لە ڕستەی پڕۆژەکە بە خێرایی تەواو بکەن. هەندێک داواکاری لەسەر ئەو ڕستەی هەیە. داواکاری یەکەم، کاری داخوازی دیاری بکە و چۆن دروست کراوە. تەواو بکەن ئەوە کارە داخوازیەکەیە. باشە تەواو بکەن چۆن دروست بووە؟ بە یاسای ب کۆ ڕەگی کار، باشە ڕەگی کار کۆ جێناوی لکاوی نون دروست کراوە. لە چاو کاتێ تەمەشای کە لە چاوگی تەواو کردن ڕەگەکەی وەرگرە، ڕەگەکەی بریتە لە تەواو کە ب نیشانەی کاری داخوازیە، نونەکەش جێ ناوی لکاو ئەرچی بکەرە. تەمەشاکە بتەواو کە کو دەبی مامۆستا گیان غەڵەت مەکە چاوەکەی من بە تێبینی باسمان کرد لە ڤیدیۆیەکی ڕابردوو گوتمان گەر کارەکە داڕێژراو یان لێکدراو بێت نیشانەی کاری داخواز دەکەیتە دوای بەشێکەمی کار دەبیتە تەواو بکەن ئەوە نیشانەی کار داخوازی کەوتە دوای بەشێکەمی کارەکە. خاڵی دووەم، بکەری ڕستەکە دیاری بکە. گوتمان لە کاری داخوازی هەمیشە بکەر دەکەوێتە کۆتایی کارەکە، یان ئێستا ئەو نونە جێناوی لکاوە، دەڵێین نون جێناوی لکاوە بۆ کەسی دووەمی کۆ، هەروەها ئەرکی بکەرە. وشەی پڕۆژەکە شی بکەوە، تەمەشا. پڕۆژەکە. پڕۆژەکە مادەم ەکەی وەرگرتیە ناوە ئایا یەک دانە یان چەند دانەیە کە پڕۆژەکە یەک دانەیە نیشانەی ئانی پێوە نییە ئەگەر ئانی پێوە با دەبووە کۆ بەس مادەم پێوە نییە یانی تاکە هەروەها مادەم ەکەی پێوە لکاوە ناسراوە چی بە خێرایی تەواو بکەن پڕۆژەکە ئەچ دەبێتە بەرکار. چارەم، لە کاری تەواو بکەن دەکرێت نیشانەی ب لا ببرێتن و بۆچیش؟ تەمەشا ئەوە تەواو بکەن دەتوانین ئەو ب ەی لێ لادەین بڵێین تەواو کەن؟ بەڵێ دەتوانین. بۆچی؟ بەڵێ دەتوانین نیشانەی کاری داخوازی ب لا ببەین چونکە کارەکە لێک دراوە وتمان لە داڕێژراو و لێکدراو دەتوانین نیشانەی کاری داخوازی لا ببەین. خاڵی پێنجەم، کاری تەواو بکەن بکە بە نەرێ و ڕستەکە سەر لە نوێ بنووسەوە. پڕۆژەکە بە خێرایی تەواو بکەن، پڕۆژەکە بە خێرایی تەواو مەکە، بە نیشانەی مە نەرێ کرا. ڕاهێنانی سێهەم، وەڵامی ڕاست هەڵبژێرە. خاڵی یەکەم، بنووسن، بکێڵن. کاری داخوازییە. نوون ئەرکی چییە؟ ها ئەو نوونە دەڵێ ئەرکی چییە؟ گوتمان هەمیشە جێناوی کای کۆتایی ڕەگی کار ئەرکی بکەرە. دووەم، کاری داخوازی نەرێ دەکرێت بە. نا نەخێر نا لۆ ڕانەبردووە ڕانەبردووی ڕاگەیاندن نی لۆ کاری ناتەواو بۆ کاتی ئێستا ما بەڵێ بە مە نەرێ دەکرێت بکڕە مەکڕە بخۆ مەخۆ. خاڵی سێیەم، کاری داخوازی لە چاوگی خواردن بریتیە لە چی؟ بریتیە لە بخۆ. چوارەم، کاری داخوازی بڕۆ بنوو وەرگیراوە لە چی؟ بڕۆ لە چاوگەکی وەرگیراوە لە چاوگی ڕۆیشتن، ئەی بنوو لە چاوگی نووستن. کەواتە وەڵامی بی وەڵامی ڕاست و دروستە. خاڵی پێنجەم، بکڕە بخوێنە کاری داخوازییە. بزوێنی کورت جێناوی لکاوە بۆ کەسی چەندەم؟ ها دەڵێ ئەو بزوێنە کورتە ئەوەیە بۆ کەسی چەندەم؟ ئەم وتمان لە کاری داخوازی دوو کەسمان هەیە، کەسی دووەمی تاک کە بزوێنی کورتە، کەسی دووەمی کۆ کە نوونە. ئەوە بزوێنی کورتەکەیە کەواتە کەسی دووەمی تاکە. خاڵی شەشەم، لە یەکێک لەم کارە داخوازیانەی خوارەوە جێناوی لکاوی بزوێنی کورت دەرنەکەوتووە. ئاگاداربە گۆتمان ئەگەر ڕەگی کە کۆتایی بە پیتی بزوێن هاتبوو ئەو کات جێناوی لکاوی کەسی دووەمی تاک بە دیار ناکەین. وەڵامەکەی بریتیە لە بدە. لۆ بدە لە چاوگی دان هاتیە ڕەگەکەی بریتیە لە دا. باشە. دا ڕەگی کاری چاوگی دانە. باش کە دەیگۆڕین لە بۆ داخوازی دەڵێن بێ کۆ ڕەگی کار کۆ جێناوی کار بزوێنی کورد دەبتە بدە، بەڵام ها بە پیتی بزوێن کۆتایەتی ڕەگی کار، بۆیە ئەو بزوێنە بە دیار ناکەوێت. خاڵی حەفتەم، چ کاتێک نیشانەی بێ دروستە لە کاری داخوازی دەردەکەوێت ئەگەر کارەکە بۆشایی بێت؟ گوتمان ئەگەر کار داڕێژراو یانیش لێکدراو بوو ئەو کاتی نیشانەی کاری داخوازی بە دیار ناکەوێت، کەواتە وەڵامی با و پا ڕاستە. لێرەدا هاتینە کۆتایی ڕاهێنانەکان کاری داخوازی تا ڕیکۆردێکی تر وانەیەکی تر هەر شاد و سەرفراز بن. السلام علیکم و رحمة اللە و برکاته.